شادي وكالبيانية تبعات مسكين بزجوانية أمان بزجوانية سراساري شام داري جاوية أو داري سوزي سرخاوية أمان سرخاوية أسماني شيلو أستراكاني أسماني شيلو أستراكاني إذا كان بو بريباني أمان بريباني صد خويا دل خويا لختارك البرنجار ريو هوري لارك هوري لارك وكان بيقاري وقراني بلي جلجلا بدا وبرفي قولي أسماني شيلو أستراكاني أسماني شيلو أستراكاني إذا كان بو بريباني أمان بريباني پێنجوێن یەکێکە لەو ناوچە زۆر استراتیژیە گرنگانەی کە لە دێر زەمانەوە کەس و کارمانی تیا جێگیر بووە ناوچەیەکی تا ڕادەیەک داخراو بووە بۆیە پەیوەندیە کۆمەڵایەتیەکان لە پێنجوێنە جیاوازە لە شوێنی تر زۆر تون و تۆڵە لەخوا بەزیابێ بەڵام بەهۆی جەنگی نەگریسی عێراق ئێرانەوە لە ساڵی 1970 بۆنەوە دوویەک 10 ساڵی ڕەبەق ئێمە ئەم شارەمان وێرانە بوو بەهۆی شەڕەوە بۆیە جیلێک وەچەیەک دروست بوون لە دەرەوەی پێنجوێن کە لە ناو یەکترا کەمتر یەکتری ئەناسین بۆیە فکرەی ئەم فیستیڤاڵە بۆ دووبارە نزیکردنەوەی پێنجوێنەکانە لە یەک بۆ بوژانەوەی ئەو ڕۆحی برایەتی و تەبایی و هاوکاریەی کە پێشتر هەبووە لە نێوانمانە بۆ ئەوەی جارێکی تر بتوانین هیچ نەبێ گەنگەشە و قسەیەک بکەین لە بینی خۆمانە چۆن زیاتر شارەکەمان جوانکەین چۆن پەیوەندیەکانمان جوانترکەین چۆن باو باپیرانمان لە شای و شیوەنا بەیەکەوە بوون ئێمەش لە شای و شیوەنا بەیەکەوە بین ئەم فیستیڤاڵە ئەمڕۆ کۆمەڵێک چالاکی تایە هەر لە پێشانگای فۆتۆگرافی گەنجەکانی پێنجوێن پێشانگای شێوەکاری هونەرمەندانی پێنجوێن کۆمەڵێک لە کەسایەتیەکانی پێنجوێن کاری دەست و خواردنە کوردەواریەکان لە پێنجوێنە یا دەرمانیەکانی دەوروبەری پێنجوێن من وەکو پێنجوێنیەک کە لە سلێمانیەوە هاتووم و بە نوێنەرایەتی گروپی خەیاڵی خانمان کە کۆمەڵێک خانمی دەستڕەنگینە کاری دەستیەکەین بەشداریمان کردو ئەمڕۆ بە کۆمەڵەکاری دەستڕەنگینی و هەروە بەشی خواردن و شیرینی و جلی کوردی و هەروە ئەکسسوارات خانمان و کۆمەڵێک دیزاین و جوانکاری ناوماڵ بە خۆشحاڵیەوە بەشداریمان کردووە هەستەکەم گەرمگوڕی زۆر پێوە دیارە بە حکومەوەی پێنجوێن شارێکی چۆنەڵی سەر سنوورەوە هەم لە کوێستانیە شارێکانی شوێنێکی گەشت و گوزارە بەگشتی خەڵک ڕووی تێئەکا لە بەرەوەی جەوێکی جوانی هەیە سروشتێکی جوانی هەیە ئەگەر بۆ جەوگۆڕینێکیش بێ لە ماوەی ساڵێکە ئەو کەسە ئەم ڕۆژە بە هەل چۆنەڵیدا ئەنێت و ئێوە سەردانی ئێرە بکات و بە تایبەتیش ئەم فیستیڤاڵە ببینێ و لە نزیکەوە خزم و کەس و کەسایەتەکانی خۆی ئەبینێتەوە شتێکی خۆشە لە ڕۆژی پێنجێنا پیرۆزبایی لە سەرجەم پێنجێنەکانەکەم بەخێراتنی سەرجەم میوانانی ئازیزەکەم هەمووانەی لە دوور و نزیکەوە هاتوون پێنجێنیان ئاوادانکردنەوە پێنجوێن هەر بەوە بەناوبانگە میوان نەوازین خۆشحاڵین بەهاتینیان لە ڕۆژی پێنجێنەکانە دیاردەی کۆمەڵایەتی و پێکەوە بوون و خۆشی ژیان تاوتویەکەین هەموو ئەو کەسانەی کە لە دوورەوە نەمان بینی لێرایان بینین دووبارە بەخێر بێت.
ئامانج لە سازدانی فیستیڤاڵی ڕۆژی پێنجوێن کە لە ساڵانی ڕابردووشا چوار جاریکە سازمان کردو ئەنجام درراوە کۆکردنەوەی ئەو پێنجوێنیانەیە کە لە ناو پێنجوێن و دەرەوەی پێنجوێنن و پتەوکردنی بۆ ئامانجی پتەوکردنی پەیوەندی کۆمەڵایەتەکان و تۆخکردنەوەی دۆستایەتی و خزمەتی لە نێوان هەموو خەڵکی پێنجوێنە کە خۆیمان نەزانین و هەموو لایەک ئاگدارن کە لە سەرەتای هەشتاکانە بەهۆی شەڕی عێراق ئێرانەوە زۆربەی زۆری پێنجوێنەکان پەرتەوازە بوون بە هەموو شارەکانی تری کوردستان و دەرەوەی کوردستانیشا بۆیە ئەم ڕۆژەماندانەوە بۆ ئەوەی هەموو ئەو بەڕێزانە بێنەوە لە شارەکەی خۆیانە لە سەیرانگایکی ئاواجوان و خنجیلەیە کۆ ببنەوە و دیسان بە لیقای یەکشاد ببن و یەکتر ببین و دۆستایەتی و خزمەتیمان پتە بکەینەوە. دیارە ئەم فێستیڤاڵە ساڵانە ئەکرێتەوە منوەکو خۆم ئەمە یەکەم ساڵمە بەشداریەکەم لە سلێمانیەوە هاتووم شوێنێکی جوانە زیاتر ئێمە لە فێستیڤاڵەکان کە بەشداریەکەین هەدەفمان گەیاندنی بینینی شتەکانمانە لە نزیکەوە یعنی بە ئۆنلاینیش ئیشەکەین بەڵام ئەم فێستیڤاڵانە دەرفەتێکی زیاترە هەم بۆ ئێمە هەم بۆ ئەو کەسەش کە بەرهەمەکە ئەکڕێت لە نزیکەوە کاڵەکە ئەبینێت ئەو کاتە زیاتر ئەتوانێت دڵنیا بێتەوە لە کڕینی بابەتەکە لە ئێستاە سەرەتای دەستپێکی فێستیڤاڵەکەیە گەرمەگوڕێکی پێوە دیارە بەڵام پێشبینیەکەم کە زیاتر خەڵکی زیاتر بێت چکە فێستیڤاڵەکە تا ئێوارە بەردەوامی هەیە هیوادارم جێی دڵخۆشی ئێمە بێت. قرعان قسم جانية حيبة مستي ساود بكوسي هدي جانية نمبرد غناياود ومن شتي توم جانية سوتم لا تاود هاي خزيلة وخيانم دوزماني زوزانم أو شبات زيداي ككل خوبك ومهمانم أو رنقد بوزردا هاي مالي غيراني شوقي زيرك جاني هداي لا أجينو هيزي لك من يباب بشيد أبوي برام هاي خزيلة وخيانم دوزماني زوزانم أو شبات زيداي ككت خوبك ومهمانم أو رنقد بوزردا هاي مالي غيراني بدل وجانية ريد اصطني بيلا ناخد سعر وجانية لدوشي بيلا هاي خزيلة وخيانم دوزماني زوزانم أو شبات زيداي ككت خوبك ومهمانم أو رنقد بوزردا هاي مالي غيراني
هاي الروار هاي روار جانية هاي بالروار ديبم لمو سيبر يدي كافير هني وكار ديبم توزيري خالي زجانية قم عيا